نبوونی دوکانداری ئافرەت لە گەرمیان یەکێکە لە گرفتەکانی ئافرەتان ڕۆژانە هەستی پێدەکرێت. لەو بارەیەوە ئافرەتان بە گرنگی دەزانن هاوشانی پیاوان بێنە مەیدان و خزمەت بە خۆیان و کۆمەلگا بکەن. بەڵێ پێم باشترە هەر پێ ئافرەت لاوی ئافرەت پێداویستیەکانی بکرێت، چونکە لە زیاتر لە یەکتر ئەگەن و ئەتوانن ئەوەی بێوێت بە دڵی خۆی هەڵی بژێرێت و یان ئەتوانی کاتێکی زیاتر ئافرەتەکە یارمەتی دەبوون. منە گر دوکاندارەکە پێی بێ پێ ئەچێ ڕووی ئەوەی نەیەکە داوای ئەوەی بکە کە ئەیەوێت. بێگومان زۆر ئاسایە ئەگەر دوکاندار دارەکانمان ئافرەت بێت، بۆی ئافرەت لە ئافرەت تێگا باشترین دوای ئافرەت من دوکاندارەکان، بۆی هەر شتێکمان پێویست بێت بە دڵ خۆمان بەدەستی بێنین و بیکڕین. دوکاندارێکی پیاو کە خاوەنی فرۆشگایەکی جلوبەرگی تایبەت بە ئافرەتانە ڕای دەگەیەنێت کە باشترە ئافرەتان فرۆشگای تایبەت بە خۆیان هەبێ، بەڵام بەهۆی گرفتە کۆمەڵایەتیەکانەوە وەک دەبینین پیاوان جلوبەرگی ئافرەتان دەفرۆشن. ئەم وڵاتی خۆمانە جارێ نەگەیشتە و ئاستە نەگەیشتێتەوە عیکی سەقافی تام، هەتاکوو مثلەن ئافرەت لە ناو کۆمەلگا ئیش بکات و بێتە سەر دوکان و ئەمانە، خاستە لە منتەقەی لای خۆمان هیسە بڕۆ سەرەوە لە سلێمانی و لە هەولێر ئافرەت یعنی سەیتەرەی کردووە لە شوێنە ئەوانەی کە پێویست بکە ئافرەت ئیشگا لە سەری خۆی لە ڕاستیە هەبێت باشترە. لەبەرەوەی هەنیە مەسەلەن جلوبەرگی ئافرەت هەنیە شتی ئافرەت هەیە لە لای دوکانی ئافرەت بکردن باشترە، لەبەرەوەی هەم شتەکە مرتاحتر ئەبێ بۆ ئافرەتەکە و هەم بۆ دوکاندارەکەش، لەبەرەوەی چونکە هەنیە جار ئافرەت توشێنی حاڵەتی حراجی ئەوێ لە ڕاستیە، چون خۆم لێرە دوکاندارم و ئەزانم شارەزای وەزعەکەم بە من پێم باشە دوکانی ئافرەت دەبێت، هەر بازاڕێک هەبێت تایبەت بێت بە ئافرەتان و بە جلی ئافرەتان و بە ئەو شانەی کە ئافرەت پێویستێتی ڕۆژانە بکرێت، بۆی نە پیاو توشی حراجیە بێ و نە ئافرەت توشی حراجیە بێ. ئافرەتان بۆی هاوشانی پیاوان لە ئەرک و مافدا یەکسان بن و بتوانن سەر بە خۆی ئابووری خۆیان بەدەست بێنن دەبێت بەسەر کۆسپەکاندا زاڵ بن. ئەوەش لە ئافرەتان دەخوازێت نەک تەنها لە ڕووی سیاسیەوە بەڵکو لە ڕووی ئابووری کۆمەڵایەتیشەوە قۆڵی لێ هەڵماڵن. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.